سرەتاوە بەخێر بێم. لە چوارچێوەی هەڵمەتە چڕووبەردەوامەکانی هێزەکانی بەڕێبەرایەتی ئاسایی شارەزور بۆ زیاتر دابینکردنی ئارامی و ئاسایش و پاراستنی سەروماڵی هاوڵاتیان، دانیشتوانی سنوورەکەمان ئاماری کۆی کار و چالاکیەکانمان لە ماوەی ئەم ساڵدا دەخەینە ڕوو کە بەم شێوەی خوارەوێت. دۆسیەکانی لێکۆڵینەوە تاوان لە سەرەتای مانگی یەکی ئەم ساڵ تا ئەمڕۆ 121 پەڕاوی لێکۆڵینەوە بۆ تۆمەتباران کراوەتەوە. لەسەر جەمپەڕاوەکاندا 191 تۆمەتبار دەستگیر کراون. لێکۆڵینەوەیان لەگەڵ داکراو لە کۆی ئەو 191 تۆمەتبارە 10 تۆمەتباریان ڕەگەزنامەی سووریان هەبوو. یەک تۆمەتبار ڕەگەزنامەی ئێرانی هەبوو، 7 تۆمەتباریان لە ڕەگەزی مێبوون. کۆی ئەو 121 دۆسیە تایبەت بە تاوانەکانی هەڕەشە و ڕفاندن، تەزویری پارە، سەرپێچی و قاچاخی و هەڵگرتنی چەکی بێمۆڵەت و هەڵدان بۆ کوشتن و شوێنەوار بووە. سەبارە بەکار و چالاکیەکانی هۆبەی تیرۆر بۆ ساڵی 2022 تا ئێستا 12 دۆسیەی لێکۆڵینەوەمان هەبووە. 8 تۆمەتبار دەستگیر کراون و 7 تۆمەتباریان لە ڕەگەزی نێن و 1 تۆمەتباریان لە ڕەگەزی مێ بووە. ڕەگەزنامەی عەرەبە. لە کۆی ئەو 12 دۆسیە 4 دۆسیە غەلق کرا و 8 دۆسیەشمان لە لێکۆڵینەوەدا ماون. سەبارە بەکار و چالاکیەکانی هۆبەی ماددە هۆشبەرەکان بۆ ساڵی 2022 69 پەڕاوی لێکۆڵینەوەمان هەیە و 53 تۆمەتبار دەستگیر کراون. لێکۆڵینەوەیان لەگەڵدا کراوە. لەم ژمارەیە 51 تۆمەتباریان لە ڕەگەزی نێرن و 2 تۆمەتباریشیان لە ڕەگەزی مێبوون. 10 تۆمەتباریش ڕەگەزنامەی ئێرانیان هەیە. لە کۆی گشتی تۆمەتباران کە ژمارەیان 53 تۆمەتبار بووە، 8 تۆمەتباریان سەرباز بوون بە فەرمانی دادوەری لێکۆڵینەوەی ئاسایش شارەزور ڕەوانەی وەحدەکانی خۆیان کراونەتەوە بۆ تەواوکردنی لێکۆڵینەوە. ئەو مادانەی کە دەستیان بەسەرداگیراوە بریتین لە جۆرەکانی تریاک، هێرۆین، حەوی ترامال، حەشیش، شادانە، حەوی میتادۆن. خۆشبەختانە بڕی ئەو مادانەی دەستیان بەسەرداگیراون کەمن و زۆر نین، تەنها بۆ بەکارهێنان و بۆ کاری بازرگانی بەکار نەهاتوون. سەبارە بە بەزاندنی سنوور و مانەوەی بێگانەکان 23 دۆسیەمان هەبووە. لە ڕێگەی نشینگەوە بە فەرمانی دادوەر 36 تۆمەتبار سنوورداش کراونەتەوە. سەرجەم کار و چالاکیەکانی بەشی ئابووری بە ڕێبەرایەتیمان بە هاوبەشی لەگەڵ لیژنە هاوبەشەکانی قایمقامیەت و ناحیەکان بە هاوکاری لەگەڵ یاریدەدەرێتی و بازگەکان، ئەو مادانەی کە دەستیان بەسەرداگیراوە لە ماوەی ئەم ساڵدا، دەست بەسەراگرتنی بڕی 40 تەن خۆراکی جۆراوجۆری بەسەرچوو، غەرامەکردنی 162 سەرپێچیکار. ئەو بڕە غەرامەی بۆ سەرپێچیکاران کراوە بڕەکەی بریتیە لە 13,715,000 دینار. دەست بەسەراگرتنی 5 تەن و 230 کیلۆ هەنگوین کە لە ژێر گەشت داشاردرابووە بۆ ئەوەی بەبێ پشکنین و گمرگ و کاری یاسایی داغڵی هەرێمی کورسان بکرێت. دوای دەست بەسەراگرتنی بەمەبەستی کاری یاسایی ڕەوانەی بە ڕێبەرایەتی گومرگی سلێمانی کراوە. دەست بەسەراگرتنی 24 سەر ئاژەڵی سەردراوی بێمۆر. دەست بەسەراگرتنی 6,000 پارچە حەبی ڕیلیف کە مامەڵەکردن پێوەی قەدەغەیە. دەست بەسەراگرتنی 150 کێس مەشروبی جۆراوجۆر. دەست بەسەراگرتنی 30 کیلۆ دەرمانی سروشتی بێبەروار. شتومەکە دەست بەسەراگیراوەکان لە ڕێگەی لیژنە هاوبەشەکانەوە تەلەف کراون. ئەو شتومەکانەی کە لە مەرزی تەوێڵە شۆشمێ داخڵ بوون و شیاوی خواردن نەبوون گۆڕێنراونەتەوە بۆ وڵاتی ئێران، بڕەکەی 57 تەن و 230 کیلۆ بوو. لە کۆتاییدا دەمێت سوپاسی هاوڵاتیانی خۆشەویستی سنووری بەڕێبەرایەتیمان بکەین کە بەڕاستی هاوکارمان بوون بەردەوام لە پاراستنی ئاسایش و ئارامی ناوچەکەمان. هیوادارین بۆ لەمە دواش هەروە بەردەوام بن لە هاوکاریکردنمان بۆ پاراستنی ئاسایشی ناوچەکە. هەروەها دەمەوێت سوپاسی تایبەتی دادگای لێکۆڵینەوە سەرجەم دادوەرە بە ڕێزەکانی دادگا بکەم کە بەردەوام هاوکارمان بوون لە ئەرکەکانمان بە ڕێگەی یاسایی شەونخونی و هیلاکییان کێشاوە لەگەڵمان بۆ جێبەجێکردنی ئەرکەکانمان. هەروەها زۆر سوپاسی دەستگا ئەمنی و سەربازیەکانی سنوورمان دەکەین کە بەردەوام هاوکاری یەکتر بووین لە پاراستنی ئاسایش و ئارامی سنوورەکەمان. بەردەوام کاری پێکەوەیمان هەیە. وە جێگای خۆیەتی زۆر سوپاسی دەستگاکانی ڕاگەیاندن بکەین بە بینراو و بیسراو و نووسراو کە زۆر جار لە ڕێگەی بەڕێزیانەوە چەندین ڕووداو یاخود دیاردە خراوەتە ڕوو. ئێمە وەک دەستگایەکی ئەمنی ئەوەی پەیوەندیدار بوو بێ بە ئەرکی ئێمە هەوڵمانداوە بە دواداچوونی بۆ بکەین و چارەسەری بکەین. هەروەها زۆر سوپاسیشتان دەکەین کە بەردەوام ئەرک و چالاکیەکانی ئێمەتان گەیاندوەتە هاوڵاتیان بۆ زیاتر چاوکراوەی و ئاگاداربوونیان. زۆر سوپاسی لیژنە هاوبەشەکانی قایمقامیەت و ناحیەکانی سنووری بەڕێبەرایەتیمان دەکەین کە بەردەوام هاوکار بووین لەگەڵ یەک بۆ پاراستنی ئاسایشی ئابووری سنوورەکەمان.
زۆر سوپاس بۆ ئێوە.